جەماوەری لە ڕێوڕەسمەکانی نەورۆز و چوارشەمەسووریدا. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا چەندین ڤیدیۆی بەڕێوەچوونی ئاهەنگەکانی نەورۆز لە چەند ناوچەیەکی کوردستان لە تەلەڤزیۆنی کۆمەڵە و تۆڕە کۆمەڵایەتییەکاندا بڵاوکراونەتەوە. ڕاپۆرتەکان لە ناوچەکانی باشووری کوردستانەوە ئاماژە بەوە دەکەن کە ئەمساڵ خەڵک بەهۆی هاوکاتبوونی نەورۆز لەگەڵ مانگی ڕەمەزان لە ئاستێکی بەرینتردا بە پێشوازی نەورۆز و ساڵی نوێوە چوون. لەم ڕێوڕەسمانەدا وەک هەموو ساڵێک شیعر و سروود و گۆرانی شۆڕشگێرانە و شادی بەخش پێشکەش کراوە. پێشبینی دەکرێت کە خەڵکی کوردستان بە هەمان جۆش و خرۆشەوە ڕێڕەسمی چوارشەمە سووری واتە کۆتا شەوی چوارسەمەی ساڵیش بەڕێوەببەن. نەورۆز یەکێک لەو بۆنانەیە کە لە کوردستان کەشێکی جیاوازی هەیە. لە ماوەی ئەو 45 ساڵەی کە بەسەر دەسەڵاتی ڕژیمی ئیسلامیدا تێپەڕ دەبێت، نەورۆز لە کوردستان بەردەوام بۆنەیەک بووە کە خەڵک وێڕای گرتنی جێژن و دەربڕینی شادی و خۆشی لە هەمان کاتدا پێکەوەبوون و یەکدەنگی خۆیان ئەزموون دەکەن و پەیمانی خۆیان بە زمانی شیعر و سروود و گۆرانی و هەڵپەڕکێ بە پێچەوانەی فەرهەنگی باو لە کۆماری ئیسلامیدا بە گوێ هەمووان دەگەێنن. بەرپرسانی ڕژیم چوارشەممەسووری و نەورۆز بە نەریتێکی پێچەوانەی ئائینی ئیسلام دەزانن. لەم ڕووەوە لە ماوەی 45 ساڵی ڕابردوودا هەوڵی زۆریان داوە کە ئەم نەریتە بە زەبر و زەنگ و سەرکوت و پڕوپاگەندە لە کۆمەڵگای ئێران بسڕنەوە. بەڵام بەهۆی ئەوەی کە دژایەتیکردن و وەستانەوە لە ئاست فەرهەنگێکی ئاوا جێکەوتوو لە کۆمەڵگای ئێراندا کارێکی ئاسان نەبوو، بەرپرسانی ڕژیم بەرە بەرە لە بەرامبەر خۆڕاگری جەماوەردا لە هەڵوێستی خۆیان لەم بوارەدا پاشەکشەیان کرد و هەوڵیان دا لانیکەم بتوانن هەندێک سنوورداری بکەن. بەڵام لەگەڵ هەر پاشەکشەیەکی ڕژیمدا خەڵک چەندین هەنگاو بەرەو پێشەوە چوون. دژایەتی کردن لەگەڵ ڕێوڕەسمەکانی تایبەت بەم ڕۆژانە بوو بە پاڵنەر و هەوێنی خۆڕاگری لە نێوان خەڵکدا و بە کردەوە ئەم ڕێوڕەسمانەی لە کوردستان کرد بە ئەکتێکی سیاسی. هەموو ساڵێک لەگەڵ نزیکبوونەوەی سەری ساڵ و خۆئامادەکردنی جەماوەر و لاوان بۆ بەڕێوەبردنی ڕێوڕەسمەکانی نەورۆز، بەرپرسانی ئینتزامی، ئەمنیەتی و جێبەجێکردن و دامودەزگای پڕوپاگەندای ڕژیم دەکەونە خۆ بۆ ئەوەی ڕێگە نەدەن هیچ چەشنە کۆڕ و کۆبوونەوەیەک بەم بۆنەیەوە پێک بێت و نەهێڵن لەم ڕۆژانەدا شادی و پێکەنین بچێتە ناو هیچ کۆڕ و کۆمەڵێکەوە. ئەوان کە لە سێبەری خۆیشیان دەترسن، نیگەرانن لەوەی کە ڕێڕەسم و کۆبوونەوەکانی خەڵک ببێتە ئامرازێکی ناڕەزایەتی لە دژی ڕژیم. ڕژیم ئیسلامی بەردەوام لە جەژن و شادی خەڵک دەترسێت. ئەم ڕژیمە نەک هەر لە نەورۆزدا بەڵکو بە درێژایی ساڵ نایهەوێ بزەی شادی و خۆشی بکەوێتە سەر لێوی خەڵک. خەمۆکی و نائومێدی و بێهیوایی خەڵک هۆکار دەبێت بۆ درێژەی تەمەنی کۆماری ئیسلامی. ئەم ڕژیمە کۆمەڵگایەکی ملکەچ و گوێڕایەڵی دەوێت کە تیادا مرۆڤەکان لە ئاست ئەو چارەنووسەی کە ڕژیم بۆی دیاری کردوون سەر دابنەوێنن. ڕێوڕەسمەکانی هاوسەرگیری بە بیانووی ئەوەی کە تیاندا حجابی ئیسلامی ڕەچاو ناکرێت و مەودای نێوان ژن و پیاو لەبەرچاو ناگیریێت تێکدەدات. ڕێگری دەکات لە بەڕێوەچوونی کۆنسێرت و مۆسیقا. ئەو گەنج و لاوانەی کە لە بۆنە جۆراوجۆرەکاندا لە دۆری یەکتر کۆ دەبنەوە و ساتێکی خۆش بە یەکەوە بەسەر دەبەن، دەداتە بەر ئەزیەت و ئازار و سووکایەتییان پێ دەکات. لە ڕاستیدا ئەگەر دونیا بە ویستی ڕژیمی ئیسلامی ئێران بوایە، ئەم کۆمەڵگایە دەبوو بە درێژایی ساڵ و هەموو ڕۆژێک بە بیانووی جۆراوجۆر ڕەشپۆش و ماتەمبار بێت. بەڵام زۆربەی هەرە زۆری خەڵکی ئەم کۆمەڵگایە لە ئاست ڕژیمی ئیسلامیدا سەریان دانەنەواندووە. هەروەک دەبینن سەرەڕای هەڕەشە و تەنانەت گرتن و زیندانیکردنیش لەم پەیوەندییەدا خەڵک لە سەرتاسەری ئێران هیچ گرنگییەک بەو دژایەتییانە نادەن. موسیقا و هونەر و گۆرانی و سەما و شادی لە حەشارگاکان هاتوونەتە دەرەوە. مەراسمەکانی چوارشەممەسووری و نەورۆز لە زومرەی ئەوانەن. لە بەرامبەر فەرهەنگی کۆنەپەرستانەی زاڵدا خۆڕاگری پێشکەوتنخوازانە سەری هەڵداوە. ئەزموونەکان دەریان خستووە کە ئەگەرچی ڕێشوێنە سەرکوتگەرەکانی ڕژیم لەم بوارەدا هەندێک کتوبەند و ئاستەنگ بۆ ڕێوڕەسمەکانی نەورۆز لە کوردستان پێکدەهێنێت، بەڵام ناتوانێت ڕێگری بکات لە بەڕێوەچوونیان و خەڵک لەم بابەتەوە ئەزموونیکی زۆریان بەدەستهێناوە و بە شێوازی جۆراوجۆر لە کات و شوێنی گونجاودا ئەم جۆرە کردەوانەی ڕژیم تێدەپەڕێنن. کۆماری ئیسلامی لە بەرامبەر شادی و خۆشحاڵی خەڵکدا سەری لەبەر دراوە و هەوڵەکانی لەم بوارەدا بێ ئاکام بوون و لەگەڵ شکست بەرەوڕوو بوونەتەوە. ئەم شادی و خۆشەویستییە بۆ ژیان هەمان ئەو هێزەیە کە دەسەڵات تووشی ترس و سەرلێشێواوی دەکات. لە نەورۆزی ئەمساڵدا خەڵک سەرەڕای خەم و پەژارەی لەدەستدانی ئازیزانیان بە کوێرایی چاوی دوژمن، کچان و کوڕان بە لەبەرکردنی جلوبەرگی ئاڵ و واڵا و شادیبەخش، بە بەڕێوەبردنی نمایشی هونەری و سەما و گۆرانی ناوچەیی و کردنەوەی ئاگری نەورۆز، ڕێوڕەسمە نەورۆزییەکانی خۆیان بەڕێوە دەبەن. جێژنی و ڕێوڕەسمەکانی چوارشەمەسووری و نەورۆزی ئەمساڵیش هاوشێوەی ساڵانی ڕابردوو بەربەست و دژایەتییەکانی ڕژیم تێدەپەڕێنن و دەبێتە یەکێک لە دیمەنە شکۆدارەکانی خۆڕاگری جەماوەر و دیمەنێکی دیکە لە شۆڕشی ڕزگاریبەخشی ژن، ژیان، ئازادی.